گۆڕانکارییەکانی کەشوهەوا و درێژبوونەوەی وەرزی بارانبارین لە هەرێمی کوردستاندا بەشێکن لە گۆڕانی کەشوهەوای جیهان و بەهۆی دیاردەی قەتیسبوونی گەرمای گۆی زەویەوە دروست بوون. بەڕێوەبەری کەشناسی سلێمانیش دەڵێت، درێژبوونەوەی وەرزی بارانبارین پەیوەستە بە گۆڕینی کەشوهەوای جیهانەوە و ئاماژە بۆ ئەوەش دەکات، ئەو بارانەی لەم وەرزەدا دەبارێت بارانی ناوخۆییە و ئەستەمە پێشبینی کاتی دابارینی بکرێت. زۆر جار لەم وەرزانەدا بارانی local دروستە بێ، بێ لەوەی لە جەپە بێت، لە دەریای ناوەڕاستەوە بێ، لە باشوورەوە بێ، لە باکوورەوە بێ، لە ناوخۆوە بە تایبەتی لە سلێمانی و دەوروبەری کە ڕووپۆشێکی سەوزاییمان هەیە، دەریاچەی دوکان و دەربەندیخانیشمان هەیە، لە هەمان کاتدا ئەگەری ئەوە هەیە ئەو ڕتوبەی کە بەرزە بێتەوە لە لای چینێکی تایبەتە ئەبێتە هۆی هەور و دابارین لەو ناوچەی کە ئەبێ پێوتێ بارانی local. بۆیە لەم بارودۆخەی ئێستادا زۆر مەحاڵە کە من ئەڵێم پاش نیوەڕۆ ئەگەری باران بارینێکە احتیمالە نەبێت، یان بەیانی ئەگەری باران بارین هەیە بەل هەمان کاتدا نەبێت. گۆڕانکارییەکانی کەشوهەوا کاریگەری ڕاستەوخۆی لەسەر پلەکانی گەرما و ڕێژەی بارانبارین لە ناوچە جیاجیاکانی هەرێمی کوردستاندا دروستکردووە، بە بڕوای پسپۆڕانیش کاریگەری ئەو گۆڕانکارییانە لە ساڵانی داهاتوودا زیاتر دەبێت. هەروەها هۆکاری گۆڕانکارییەکانی کەشوهەوای ناوچەکە و جیهانیش بۆ بەرزبوونەوەی پلەی گەرمای جیهان و زیادبوونی خۆڵبارین و بەهەڵمبوون و کەمبوونەوەی ڕێژەی ئاوی ژێر زەوی دەگەڕێننەوە. ئەم جۆرە لە باران بەردەوام بێت، بۆیە پێشبینی دەکرێت چەند شەپۆلێکی کەش ڕووبکاتە ناوچەکە، بەڵام مەرج نییە ناو گشتگیر بێت، چونکە بارانی بەرزەوە بەرزەڕۆ تەبیعەت سروشتی وایە لە ناوچەیەکی بچووک و بۆ ماوەیەکی کورت بە خوڕەبارێت. ئەوەی کە پەیوەست بێت بە گۆڕانی کەشوهەوا لە ناوچەکانی خۆماندا کاری کردووە سەر کاریگەری هەبووە لەسەر ئەوەی کە بڕی باران کەمی کردو بە شێوەیەکی گشتی و پلەکانی گەرما بەرز بۆتەوە. ئەم بەرزبوونەوەی پلەی گەرما و کەمبوونەوەی بڕی دابارینە کاری کردووە سەر ئەوەی کە ئاوی سەر زەوی ئاوی ژێر زەوی کەم بۆتەوە لە ناوچەی هەرێمی کوردستان و ڕۆژهەڵاتی ناوەڕاست بە شێوەیەکی گشتی، ئەمەش لە ئایندەیەکی نزیکدا دەرەنجامەکانی دەرەکەوێت، چونکە جگە لەوەی کە لە ناوچەکانی خۆمانە ئاوی سەر زەوی ژێر زەوی کەم کردوێتەوە بەهۆی کەمبوونەوەی باران بەرزبوونەوەی پلەی گەرمیەوە، لەگەڵ ئەوەیشدا خەڵکی بەکارهێنانی ئاوی ژێر زەوی زۆرە. بە بڕوای شارەزایانی بوارەکە، تێکەڵبوونی وەرزەکان و درێژبوونەوەی وەرزی بارانبارین و بەرزبوونەوەی پلەکانی گەرما کاریگەری خراپیان دەبێت لەسەر دروستبوونی دیاردەی سروشتی نوێ و لەناوچوونی چەندین جۆری زیندەوەر و خراپبوونی بەرهەمە کشتوکاڵییەکان. بەپێی توێژینەوەی پسپۆڕانیش، کەشوهەوای هەرێمی کوردستان و ڕۆژهەڵاتی ناوەڕاست لە گۆڕانێکی خێرا و ناجێگیردایە و درێژبوونەوەی وەرزی بارانبارینیش بە یەکێک لە نیشانەکانی ئەو گۆڕانە دەستنیشان دەکەن. ئیحسان سابیر، کەناڵی ئاسمانی پەیام، سلێمانی.